بەڵام کە بتەوێت دراسەی ئەوە بکەی بزانی ئەوانەی کە خۆ ئەکوتن بۆ سوڵتە کێن لە کۆمەڵگەی ئێمە و لە کۆمەڵگەی غەیری ئێمەشە. سێ پۆل هەن، سێ خەت هەن. خەتێکیان لیبراڵن، ئەوانەی کە سەر بە ئەوروپان وەکو ئەوروپا بیرەکەنەوە، کرانەوەیەکی زۆرتریان هەیە لەسەر دینەکان، قەومەکان، جیاوازی چینەکان و هەروە کولتورە جیاوازەکان. ئەمانە پێیان وترێ لیبراڵ. مەدرەسەیەکی تر هەیە ئینفیتاحی کەمترە، کرانەوەی کەمترە، بەڵکو ئایدۆلۆژی خۆی بیری خۆیە، بەڵکو لەسەر ئەساسی ئایدۆلۆژی خۆی بیرەکاتەوە لە دیدی ئەویشەوە ئەبینێ. بۆ نمونە کۆمەڵگەیەکی سۆسیالیستی دروست دەکات، دیدێکی کۆمۆنیستی هەیە. لەبەر ئەم دیدە کۆمۆنیستیە ئەوانی تر بە خەسمی خۆی ئەزانێ. بوونی سەرمایەداری، بوونی بورژوازی، بوونی ئەوانی تر کە ئەو پۆلێنی کردوون هەمووی لە خارجی کەوانەی ئەمە. لە هەمان کاتا خەڵکێکی دیندار هەیە حەسەب حاڵەتی ئەو وڵاتە. ئەم دیندارانەش بۆ خۆیان حیزبی سیاسیان هەیە، وەکو حیزبی دیموکراتی مەسیحی لە یۆنان یا لە ئەڵمانیا، یا حیزبی گەلی مەسیحی لێرە لە نەرویج، یان حیزبی شاس هی جوولەکە لە ئیسرائیل، یا حیزبی بەهاراتیە جەناتیە هندۆسیە و لە هندە، یا حیزبی بودایی کە لە تی دینەکە، لەوانە حیزب کاثۆلیکی بێ و لە ڤێنزوێلا هەبێ یا لە شوێنێکی تر لە ئەمریکای لاتینی هەبێ. بەهەرحاڵ سێ مەدرەسە هەیە، سێ دید و تەسەورات هەیە کە حیزبەکان ئەشێ بخرێنە ناو ئەو پۆلانەوە. ئەنجا لەناو ئەو پۆلانەشا تەبعەن جیاوازن، لەناو مەدرەسانەشا بۆ خۆیان جیاوازیان هەیە. بە شێوەیەکی گشتی ئەو عولەمایانەی لە چەرخەکانی ناوەندەوە هاتن و دراسەی کۆمەڵگەیان کرد و پاشان دراسەی سیاسەتیان کردەوە، وتیان پێویستە لە عیلمی سیاسەتا بایەخ بدرێتەوە بۆی ئەرکانەکانی دەوڵەت بخرێتە زمنی ئەو ئیهتیمام بەمە بدرێ. بۆیە ئێستا لە ئەوروپا ئەیبینی کە ئەڵێن عیلمی سیاسەت ئەوە لە لای ئێمە ناگرێتەوە کە ئێمە وەکو حەرەکاتی سیاسی ئیشەکەین. ئێمە لە لای ئێمە حیزب یعنی ئەو خەڵکەی کە ئەو هەیکەلە ئیداریەی کە کۆمەڵە خەڵکەکەی خۆی کە مقتنع بوون بە بەرنامەکەی ئەو کۆ کردوێتەوە کەوتونەتە کارکردن. ئەمە ئەشێ پێناسەی حەرەکاتی بەسەرا بێت. ئەو پێناسەی کە بۆ حیزب بکرێت لە ڕۆژئاوا ئەوە نییە، چونکە ئەم لە سەرەتاوە ڵێ حیزب کۆمەڵە خەڵکێکن بەرنامەیەکی سیاسیان هەیە، باوەڕیان بە تەداولی سوڵتە هەیە، بە دەستاودەستکردنی دەسەڵات هەیە و هەوڵیش دەدەن بگەنە دەسەڵات بە ڕێگەی دیموکراسی. ئەمە پێناسەی حیزبە لێرە. لەبەرەوە ئەمان هاتوون، ئەمانی کە وەکو ماکس فیبەر و ئەوانە دراسەی ئەوە کەنەوە کە دەوڵەت بریتیە لە چوار ڕوکن، گەل، خاک، دەسەڵاتی سیاسی سەربەخۆی. کەوابوو ئەڵێن ئێمە کە عیلمی سیاسەت ئەمانەوێ بینین بۆ تەلەبەیەک بیخوێنێ، ئەمە ئەخوێنێ. لەمەوە ئیتر دەوڵەتی قەومی و دەوڵەتی ئایدۆلۆژی و دەوڵەتەکانی ترە خوێنێتەوە کە لەسەر ئەو ئەساسانە دروست بوون.